کاکە تۆ بە غەڵەت هاتی چاوەکەم ئەوە پرۆفیسۆرە کورە با بە پرۆفیسۆری چ و حاری چ ئەوە شێتە و لە خەستخانەیە ڕاتێ کورە کاکە تۆ غەڵەتی چاوە ڕاستەکەم ئەها سەیریکە ئەوە تا چەکی باقی بۆ نووسیوم بە 75 دەفتەر 100 دەفتەری نووسیوە چییە بەو چەکیم نەدزیتی ئەدی ئەوە چەکیم نە لە دایرەی لە سەمێ زدزیتی ئەه تۆ سەیریکە جا بەس نەبوو لە بانقە 100 دەفتەرێژم ڕانەکە هی تۆ سەیریکە تۆ سەیریکە کورە چابوو نەچووی وەڵا دەژیرای سی وەرەقەش قەردارم لەسەر دەفتەری بەڕاستەرێ بەخوای کاکەوە شێتچەند ڕۆژ بەدوام هاگەڕێنیانی کورە باب ئەمە نیە دوو ڕۆژە نیە نەچووی مۆماری ێ دوو ڕۆژە نیە بەکاملی لە دووەی دەگەڕێ نەماگتەوە ئەوە نەبیتن دەفەوتین ئەوە زانی چ سەریعە ئەوە ئیختیسادی ئەیلە کوێنان تا خوارد بوو سێ ئاخر دەتۆ ها بزانە بزانە سواری چم لێ دەکا کورە ئەوە هەر کیلۆمەتر غارد داتو لە فەچی دەوێتن بەس نیە دەیبی بە مەزادە ئێربان لە فەچی لۆ بکڕم لەوالێ هەمووشی لەسەر حسابی خۆ بێ نابابێ لەسەر حسابی منە ئەنت چاول لێ سەیدی کە نەخۆ دەماسە دەرنایەن یەک دەخم پارە دەرێنم ئیختیساسی شێت گرتنەوە پێم ناخۆشە پێم ناخۆشەتەوە داوی بە قوربایی تۆ بم ئابە ساقەمەوە 50,000 بە خۆتان بەس بێن بە فەلافل وشتیوە ئیوەڵە هەیە ئەخر ئەگەر ئەو 50,000 هەمووی بۆ فەلافل بۆ خۆتان من دڵم سوود داخی ئەمە ڕوخسەت هەیە دوو دەقە پێشەوەی بیبەن دوو قسەی لەگەڵ بکەم فەرموو ئەگەر ئەمەشم لێ دوور خیتەوە تۆزێک مەمنونی تۆ بم وەڵاو دەبێ منی عازی بدەمێ ئیختیساس شێت گرتنە بەڕاستەوە کەونە شێت ئەوە منی گرت کاکە ئیختیساسی ئەمەیە ئیختیساس شێت گرتنە ئەمە لای خۆت مۆزەف ها ئەوە شێت بچابووی تۆ بەس کرمان مۆزەف کۆزە گەلە بەغارە ئەمە ئەری وەڵڵە ئەمە چاک بوو ئای تەواو گرتی تەواو ئافەریم وەرە ولای ڕەوانی کە بە دوو وەرە ولای ڕاوەسە ئەوە جیلێ نابیتن ئەترەش ئاوەرە ها ئەترەش بە ڕوخسەت دوو دەقەیە ها یەک دەقە قسەی لەگەڵەکەم ناجسن ناڕەسەن ئەمرن نەمێنێ باشت دکتۆر محەممو ئەگەر بکرێت بە نەوەکو قسەکان سابکە لەوێن دەر نییە هیچ جیلێ نییە ئەترەش ئەترەش ئەوە ئەدە باشە باشە تۆ بۆچی ئەوە کرد بۆ بە منەوە پرۆفیسۆرم هەم چەکە چی بوو یاد بێ 75 دەفتەر ها وەڵا من بەحسم هەیە و ئەگەر نازانم تەشتەکە ئەو تخۆچۆنی بۆ بەڵقەشتار بم وەڵای بڵقەکە وتم ئەگەر بێتە سەروانیڵە بۆقەوە مانە ئەو گرتووتەوەڵم کاگەحمە شتە پارە وغا بوون تە پیاوی چاک بە 10,000ش بە من 10,000 بۆ بتۆ ئای ماڵە بە قوور نەگیرێزانی بجەماعەت بەسەری ئەوە ئەمە زۆر پیاوێکی بێسپەتە من ساڵە پێش ئێستا 100 دەفتەرە ما بە تۆ بەخوا بێسپەتیت ئەوە بەڵێ تەشتەکە و بڵقەکەەوە نیە بەڵێ یەڵا باشە نا واسی دەبێنێ با 50 کەم بە چاوی چای بتەکەن جاریشکەکورە بیگرە یەڵا باریکە بڕە نەجاتمان بێ لێدا بڕ دەپاڵی شێتی کەتم خورت لیە خورت نیش دەردەکەی نەجاتم بوو لێیان